چین و توێژەکانی ڕەواندز و چۆمان سەردانی مەکۆکانی بزووتنەوەی گۆڕانیان لەو ناوچانە کرد و بەژاری پرسەی نەوشیروان مستەفا سەرکردە و شۆڕشگێڕی گەورەی کوردیان کرد. هاوڵاتیان وێڕای دەربڕینی ناوخەمی خۆیان پەیمانیان دووبارە کردەوە درێژە پێدەری خەبات و ڕێباز و پرەنسیپەکانی باوکی هەژاران نەوشیروان مستەفا بن. ئاشڵێن نەوشیروان مستەفا تاکە سەرکردەی گەورەی کورد بۆتوانیوێتی خەباتی چەکداری بگۆڕێ بۆ خەباتی دیموکراسی و پەرلەمانی. دووپاتەکەینەوە لە جاران زیاتر دڵسۆزی ڕێبازەکەی ئەو بین و لەسا هەمان پێرۆ پرۆگرامی بزوتنەوەی گۆڕان بەردەوام ئەبین. بەڕێزکاک نەوشەرمان مستەفا فێری ئەوەی کردین لە چەکەوە فێری قەلەم بین. لە گرنگترین ئەوەکانی شێوەیە کە وازی لە خەباتی چەکداری هینا. باوەڕی بە چ هەبوو؟ باوەڕی بە خەباتی شارستانیەتی هەبوو. ئەو سەرکردەیەکی جیاواز بوو، وەکو سەرکردەکانی تری کوردستانی نەبوو. ئەومان دەزانی وەکو ئێمە دروبەرجێ، وەکو ئێمە خانی لە خانی ئاسایدا، وەکو ئێمە سیارەکانی سیاریمە لە یوواسرمش ژیانیمە لە یوەخۆتر بوو. بە جێگەیاندنی پیامە پیرۆزەکەی کانە شێروان هەتا ماوین بە خوێن و بە جیان ئامادەینە داکۆچی لێ بکەین و بەردەوام لە خەمی خەڵکدا بوو، لە خەمی هەژاراندا بوو، لە خەمی چاکردنی وەزقی ئەو ملەتی دابوو، لە خەمی ئەوەی دابوو کە یاسا سەروەربی. ئەکنۆ شێروان ڕێبەری نیو سەدە خەباتی گەلی کورد بووە، پیاوێکی مەزن بووە، جگەلەوەی شۆڕشگێڕ بووە، ڕۆژنامە نووسێک بووە، مێژوو نووسێک بووە، سەرکردەیەکی خاچی بووە، پیاوێکی تێکەڵ بووە لە نێو خەڵک، جیا لەو سەرکردانەی تری. کاکنێ شێروان نەمردووە، لێرکوانە پرۆژەی کاکنێ شێروان دەست پێکا. ئێمە ئەتوانین بەرجەستەی بکەین، لێرکوانە دەست پێکاتن کەوا پرۆژە و پرۆگرامی کاکنێ شێروان لە ناو خۆمان بەرجەستەی بکەین